بۆ یەکەم جار لە دوای 16 ئۆکتۆبرەوە کورد و تورکمان هەڵوێستەکانیان لە دژی داگیرکاری عەرەبە هاوردەکان یەک خست و پێکەوە لە بەرامبەر بڕیارەکانی ڕاکان سەعید پارێزگاری سەپێنراوی کەرکووک وەستانەوە قسەکەمان عەزەکەمانە عەزەکەمان تاپی خۆمانە ئێستا سەید مەحافظ ئەلێن عەقد ئەکەن لەسەر ئینەکە لەگەل عەزەکەمان عەقدەکە نابێ ئەوە ئەوا عەقدەکە مەشاکل دەبێ بین و عەرەب و کورد و بین تورکمان عەرەب مشکلەمان دەبێ نابێ مەشاکلمان دروست دەبێ من خۆمان هەموومان خەڵکی کەرکووکن ئەم عەرەبانە لە دوای 16 ئۆکتۆبر هات نەسەر عەرزەکانیان داگیر کرد حوزە ماسیەکانمانیان برد خانۆکانمانیان داگیر کرد ئیستا ناتوان هیچ دەسەڵاتێکمان نیە بچینەوە سەر عەرزەکانمان بچینەوە سەر دیەکەمان هەموویان هاتوون نازانین خەڵکی چۆن عەرەبی هاوردن ئێمە تاپۆی ڕەشمان هەیە پایە عەرد کورد وا داگیرەکرێ کورد وەزعی لە خەتەرەیە من داواکاریم لەسەر کردایەتی کورد بەهانامانەوە بێن شتێکمان بۆ بکەن یعنی فریای کورد کەون لە کەرکووک وەزعی خراپە لە هەموو لایەکەوە مەحارە باکرێ لەو جێی زەعیفە لە داقوق ماقوق عەردەکانیان لیان وەرگرتەوە تەڵەبێ درێژ بۆ حکومەت مەرکەزیەدان لە سەردەمی ڕژێمی بەحسی ژزەویەکانمان داگیر کرابوو لە کاتێکدا ئێمە خاوەنددارێتی تاپۆی ڕەشی مڵکەکانمان هەیە بەڵام حکوومەتی عراق لەم کێشەیە بە هیچ شێوەیەک هاوکاری نەکردوین پارێزگاریش تاپۆی ڕەش و خاوەنددارێتی مڵکەکانمان ڕەت دەکاتەوە و داوای تاپۆی سپیمان لێ دەکەن عەرەبی هەوردەکرا و هاتووە بۆ سنوورەکەمان زەختمان لێکەن ئەرزەکانمان داگیرەکەن ئێمە ئەسحاب تاپۆین ئەوان ئەسحاب عەقدن عەقد 2003 ئەوان 2003 نەمان خۆیان ڕۆیشتن عەرەبە هاوردەکان بەوانە دەوترێت کە سەدام حوسێن بە مەبەستی تەعریب لەسەر زێوە کشتوکاڵەکانی کورد و تورکمان نیشتە جێی کردن ئێستا لە سایەی دەسەڵاتی دوای 16 ئۆکتۆبەر دەیانەوێت جارێکی دیکە بەو گرێبەستانە زەویەکان وەربگرنەوە ئەمانە خەڵکی ڕەسەنی ئەم شارن ئەگەر بە زۆرینی کورد و تورکمان زەویەکانیان کاتی خۆی لە ژێر سایەی ڕژێمی پێشوە داجی کراوە عەرەبی لە خوارەوە بۆێنراوە تەعریب کراون تەبعیز کراون ئێستاکە بەداخەوە لە کەرکووکە ئیدارەیەک دروست بووە هەمان پەیڕەوی ئەو نەخشە ڕێگایەکە کە کاتی خۆی نظامەکەی پێشودای ڕشتوە بەهێنانە و گەڕانەوەی عەرەب بۆ سەر زەوی ئەو جوتیارانەی کاتی خۆی لەسەر خاچی باب و باپیریان دەرکراون کارپێکردن بە بڕیارەکانی سەردەمی بەعز لە دوای ساڵی 2003 ڕاگیرابوون ئەگەرچی لە خولەکانی پێشووی پەرلەمانی عێراق بڕیاری هەڵۆشاننەوەی دراوە بەڵام وەزیری دادی پێشوو بە هەڵواسراوی هێشتیەوە و تا ئێستا کاری پێناکرێت هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک